ئیمشەو تەنیا بێ جەستەی زەبوونم، دیسان سەرواز کرد دڵەی پڕهوونم. خەیاڵانی خام هاوردم بەردم، هاوار جەدەمەی هەناسەی سەردم. زوخاو جێجمەدا دیگە دەرووندا، هوناو هورشاناش جەستەی زەبووندا. ڕەنگاڕەنگی ڕەنگ ڕەنگوڵگون هونم، قرچەی برێشتەی کوورەی دەروونم. چون دانەی سەرساج هور ئامان جارجار، جەتاوی دووکەڵ جە شەرارەی نار. سۆزیام هەی سۆزیام وێنەی شوعلەی نور، بیم سورمەی سوبحان ئاوردەی کۆی توور. من قەقنەس نەویم هابیم وە قەقنەس، یەکجاریت ئیمشەو هابەرشیم جەدەس. ئەوەند خەیاڵان بەردم وە دەروون، پەی دووری یاران بەتەر بیم زەبوون. ڕۆ جەشە و فێشتەر زار و زەریرم، ساقی ساجامێ ئەمجار دەخیلم. بدەر پێم نۆشکەم چون هەردە جاران، وە ڕەغمی گردین گرۆی مەی خواران. شعر وێم تەنخوای سەمتور سازێ، لێ دەرسانەی چی هەر تارێژ گازێ. چنگ پێکۆ نەجەرگ نەغمەی سازەکەت، بەرارۆ تۆ میقراز گازەکەت. سادەروێژ کەفێ بدەنە ڕووی دەف، جان منتەزیرەن پەرێ ڕێزەی دەف. مغەنی لێ دەریەگیم شەو سازان، بەشقی ئەو کەسە تۆش ئاوادوازان. بەڵکە خەمانم تۆ دەری وەبات، هەیهای جوانم فرێم هەن مراد. ساقی سادەخیل وە فریادم ڕەس، بەڕووی نازەوە جامجێرەوە دەست. دەور دەرەوە ناز چون هەردە جاران، پێم دەریەگمەنێ سەباو ئێواران. باوەز باڵینم سێڵاوی هون بۆ، ئامێتەی زووخاو دیگە دەروون بۆ. وەختەن سەرتاپام ببۆوە زووخاو، بۆی سفتەکەم هور جێڕۆ شەماڵ. ساقی ئامانن نەشوو جەویرت، وە فریادم ڕست تۆ بەشقی پیرت. دەڵێم شەو خەمان نەدەرۆم وەبات، ساقی جان قوربان خاتر کەرە شاد. بووەوە باعیس ئەینیم جانە سەخت، ساوەڵ کە نەمرۆ معدومی بەدبەخت. ئەمجار سەختەرن زامم جەجاران، چڵمە دۆدایم چون گەستەی ماران. هەروە زۆر مندەن ڕای ئامای نەفەس، تای ڕیشەی تاقەت شیەنم جەدەس. بڵێسەی فراق سۆچنان جەستەم، ناسۆرن زامان گازی خەم بەستەم. دووی کەواوە دڵ پۆشان سەرهەردان، زەرد کردن ڕوخسار پاییز دەردان. سەرسامەن عاڵەم یەکسەر جەناڵم، فەڵەک مۆرەی بەد شاناوە تاڵم. مەینەت سەربەرزن شادیم زگارن، ساقی جامەکەت ئەمجار وەکارن. بۆرێوە مەجلیس لابەر پەردەی شەرم، وە دەورێ دیسان بەزمێ کەرمێ گەرم. تا مطریب وە ساز حەنجەرەی بێگەرد، هۆردۆ مەقامێ دەوا کەرۆ دەرد. بەڵناکان نەیچی بەیۆ جەلاوە، وە مەقامەکەی قەق نەزاساوە. بەزمێمان جەم بۆ چون هەردە جاران، بنۆشین جامێ وە یادی یاران.
هەروە زۆر مندەن نیم نەفەس باقی پڕ کرد جامەکە دەخیلم ساقی ئەر ئازیز وەی تەور لێم کەرۆستەم خەڵاسیم نییە ئەمجار خاتر جەم عرق چون شەونم نیشتەن نەڕووی گوڵ تەڕکردن تاتای توغراکەی سنبوڵ جەقازانی خەم دڵکردنەوە ئاو وە درۆ ماچۆ مەجێر و گوڵاو ئازیزم گوڵاو بۆی خۆی کوڵمتۆن ئەر بۆی تۆ نەبۆ بۆی گوڵاو جەکۆن زەڕەی بۆی زوڵفت کەفتەن نەبەرزان بۆی گوڵان کردن جەبەرزان هەرزان ئازیز وە مەرگت گەر ئینسافت بۆ هەنی کافیەن بۆی زوڵفت پەی تۆ ئیتر چ حاجەت وێت مەدەی عەزاو قبوڵ کەری جۆر مەجێر گوڵاو ئەنیسی خەیاڵ دەردانی پڕزام مەرهەمی جەستەی خەستەکەی ناکام خەیلێن نەجێجا و بەحری مەهجووری نە دەوری دووەی تەنورەی دووری پوشەکەی جەسەم وە پەنا کەفتەن سامیعەم خەبەر یاران نەشنەفتەن ئینشاءڵڵا چەنی خۆشحاڵی شادی نەشاخەی شۆخی گردون ئازادی چەنی وەشبەختی دوو دەست نەگەردن عمرتان وە عەیش عوشرەت وێردن نەک چون من جەدەست بێمەیڵی دڵبەر مەکێشۆ هەر سات هەزار دەردسەر دایم دڵ ڕەنجوور هیجرانی یارم زنجیری جەفای زوڵفی نیگارم خسوو شەرارەی دووری زۆر کردن مەزرعی هەستیم وای سەبوون بەردن کەس بە وێنەی من پڕمەینەت نەبۆ گرفتارە دۆست بێبەینەت نەبۆ هیچ کەس مبتەلای دووری یار نەبۆ چون من سەرگەردان بێقەرار نەبۆ کەس نەبۆ چون من یارە بەدکاران زامداری مژەی دیدە خوماران جەهاژەی هوناو دەروونی پڕدەرد نەگەردشی چەرخ گردونی چەپگەرد تاجە تۆ بڕیام وە مەرگت قەسەم ساتی ئاسایش نەدیەنەم وەچەم نەکەری خەیاڵ گلەیی کردن نەواچی بادەی بێشەرتیش وەردن ئەرزەلی لە دەست بێشەرتان نەبوون کەیمە بۆ مەیلت فەرامۆشکەم ئیمشەو هەم خەمان وە نەم سەرداوە سەر تا پایتەنم ئایر وەرداوە جەستەی زەعیفە میستی خوانە ڕێژ هەر ئازای ڕێشم مەگریا پەیوێژ گۆشت و پۆستەکەم نەفت پێدا بژیا مەغز و ئیستیخوان و هەمدا پژیا کەس نەبی ئاوێژ بکەرەوە سەردا بڵێ سەس بەرزبی و هەر تەرەفدا ظاهیرەن دڵم هەم کۆسش کەفتەن داخۆم جەدۆسان هەم چێ دوور کەفتەن جەتاو ئایری تەنورەی دەروون دیسان سەرواز کرد زوو خاو چەنی بوون ساقی باوەرە و مەی دوو ساڵە پێم دەریەک جامێ حاڵم بەدحاڵە مغەنی کۆکەر سازانت وە هەم سەمتورێ تارێ و هەم کەرەجەم نەیچی سالێ دەرقەزاد وە ماڵم دەمێ دەرجەنەی دەروون زوو خاڵم هۆشێکەر هامفەرد سازان بسازە باڵاد وە کاڵای خەمان بورازە باوەرە بساد تەمام تەیارکە شەو خەفتەن شوم بەزارە مارکە
قەزای پەنجەکەت دەگ لە من کەفێ خەیلێ عاجزم سالێ دەردەفێ باوەرە کوورەی دڵ نەجەهد و جەغد ڕووی تەوبیخ وەلای معدومی بەدبەخت ئیمشەو دیارن بانگم بێشەرمن زایەڵی سەمتور کەلەم وەگەرمن سەدای زیل و بەم مەینەت سەد تەرزەن خەفەت شادیشن خەم دەماغ بەرزەن هۆشم بێهۆشن فامم قامەت قاف بۆی دووری ئازیز مەیۆم نەدەماغ نەیچی درەنگەن سامە کەردرەن فیدای پەنجەت بام نەی باوەڕ وەدەن هەر تەرزێ پەیوێش بکەرەوە ڕازێ جیرۆن نەدەروون هەر سازێ گازێ بجۆشۆ هەر کەس وەقەت ناڵەی وێژ بنۆشۆ هەر کەس وە پیاڵەی وێژ جەلای هەر گەردێوە سەدایێوەن دەوای هەر دەردێوە نەوایێوەن هەر مەقامێوە جگەر تاون بۆ تفڵی بێچارەی دڵان لاون بۆ ئەو سەدای دەردە خەیلێ دڵکەش بۆ دڵ تفڵان ئاسا بەڵکم دڵوەش بۆ هەی پەشێوی هۆش هەی شێوی ئایفا هەی عەقڵە عەبەس هەی خەیاڵ خاڵ من و دڵوەشی و سەفایی کردن هونی یەکتەرین تاوەڕۆی مردن سادەی ساحێر نەی ڕیشەی دڵکەرپەی تالیم دەر ئەی فەرد وە نەزمەکەی نەی ئیمشەوە هەر حاڵ شەوە ڕۆبەرم ئەی خوا سامەرجە سەحەر چێشکە ئازیزم ئاهیر دووری باڵای تۆ جەستەم کردووە بوو شەماڵ بەرد پەیکۆ ورشەی پرشەی تاو کوورەکەی جەستەم شەرارەی لولەی پێشەی شکەستەم گرمە و پزیسکەی چەخماخەی پارە بەرق و بریسکەی شعلەی شەرارە شاخەی شریخەی بروسکەی دەروون نەچەم شەتاوان جاری کرد چون هوون مەوج مدۆلافا و هوونە دجلەی دڵ نەفوارەی چەم هورمشان و گەڵ کای دڵم نەگێز مۆجی فەنادا مۆڵەقەن نەبین خۆف و ڕجادا تۆیج ئینسافت بۆ هەنیوە سەنوەس بیللا جەدوریت هابیم وەقەق نەست تاکەی چون مەجنون وێڵە هەردان بم تاکەی خەمزەدەی باری هجران بم هەر ساتێ دووریت سەد ساڵت جەلام دەردم کاریەن وە سەرگەردت بام بەزەیت بەیۆ وە جەستە و حاڵم ڕیشەم بەرامە هەرە گوێ